ئومێدەکەین ئومێدەکەین لەمەولا لە شەڕی ناوخوا بە کوشتمان نەدەن. ئومێدەکەین لە شەڕی کورد بە کوردا بە کوشتمان نەدەن. ئومێدەکەین بە هەموومان شەڕ دژی شەڕی کورد بە کورد بین. وەڵاهی کاکە گیان ئێمەیش پەکەکە لەم ناوەیە بە قورعان ئەزێتی ئێمەیش ئەدا. بەڵام ئایا ئەوانەی پەکەکە کە ئێمە بچین شەڕیان بکەین ئەوە کوڕی کێن نەیانکوژین؟ کوڕی میلەتەکەی خۆمانن، کوڕی گەرمیانن، کوڕی کوێستانن، کوڕی تورکیەن، کوڕی ئێرانن، کوڕی سوریەن، کوڕی کوردەکانی ئەم ناوانەن. ئێمە هەرچۆن ببێ دژی شەڕی ناوخۆ بین و هەرچۆن بێ دژی پارچە پارچەیی حیزبەکانیش بین، داوا لە حیزبەکانیش بکەین کە بڵێن یەک پارچە و یەک دەنگ بن بۆ ئەوەی ئێمەیش لە ئەو ڕۆژانە کە پێویستتان پێمانە بێینە مەیدان. ئەگەر یەک پارچە و یەک دەنگ نەبن ئەو ڕۆژانەی کە پێویستتان ئێمەیش نایەینە مەیدان. ئەگەر ئیحتراممان نەگرن ئێمەیش نایەینە سەر سنۆقەکان دەنگتان بۆ کۆ بکەینەوە. بۆ هەموو حیزبە سیاسیەکان قەست هەر ئەوە نییە یەکێتی بێ یان پارتی بێ ئێمە هێزێکی گەورەین ئەتوانین ئەتوانین خۆمان هین بکەین و تەوسەی حیزبەکانیش بکەین بڵی کاکە ئێوە کە ئێمە ئەبەن لە شەڕی ناوخۆ و لەم لاولولا بە کوشتمانەدەن لە شەڕێکا بە کوشتمان دەن کە شەڕی نەتەوەیی بێ و شانازی پێوە بکەین لەگەڵ دوژمنەکانی ئەملاولا لەگەڵ هەرکیا بە کوشتمان بدەن ئێمە هەموومان شانازی پێوەکەین بەڵام ئایا کوڕەکانی ئەوە بین لە شەڕی ناوخۆ بە کوشتێتین تخوا چ شانازیەک.